لە حەدیسێکی صحیح مسلمدا هاتووە خۆشەویستی خوا صلی الله علیه وسلم دەفەرمێ کەفا بالمرء اثما ان يضيع من يقوت بەسە بۆ تاوانباری مرۆڤ واتە ئەگەر ئەم تاوانەی هەبێت بەسە بۆ تاوانباری مرۆڤ واتە ئەمە تاوانێکە گوناهێکە ئەگەر ئینسان ئەمەی هەبێ با چاوەڕێ عەزابی خوا بکە ئەگەر هیچ تاوانێ تری نەبێ بەسە بۆ تاوانباری تۆ بۆ خراپی تۆ بۆ بێکەڵکی تۆ کێ ئەو کەسە کێیە ئەن یضیع من یقوت ئەو کەسەی ئەو کەسانە ئیهمال بکات کە پێویستە لەسەری بیانژێنێ. ئەو باوکانەی کە چروکی و ڕەزیلی دەکەن بەرامبەر بە مەسروفی منداڵەکانیان. ئەو دایکەی کە بێوەژنە و مناڵ کەوتۆتە سەریا و ڕەزیلی دەکات. ئەوەی کە لە ژێردەسیایەتی بیژێنێت لە مناڵەکانی دایک و باوک بن یا دایک بێ یا باوک بێ بەڵام مناڵەکانیان بەڕاستی بەزایە دەدەن. وەڵاهی تۆ گوناهباری بەرامبەر بە خوای پەروەردگار کە مەسروفی مناڵەکانت بەپێی پێویست ناکەی لە کاتێکا هەتە توانات هەیە پارەت هەیە باشە ئەو کەسانەی کە مناڵەکانیان ئەحتیاجی خەڵکە ژنەکەی ئەحتیاجی خەڵکە مناڵەکانی چاویان لە دەستی خەڵکەی و لە کاتێکە خۆی هەیەتی باشە شەرم ناکەی خێزانەکە چاوی لە دەستی خەڵکەوە بێت شەرم ناکەی پارەت هەیە خێزانەکەت چاوی لە دەستی دایک و باوک و خەڵکی بێگانەوە بێ واللهی دوو لە ڕووی بەڕێزتان ئەو ماڵەی کە تۆی چروک هەتە قیمەتی پشقلێکی نییە چ قیمەتێکی هەیە ئینسان پارە کۆ بکاتەوە ژمارەی کە و دای بنێ و لەو لاشەوە ژنەکەی و مناڵەکەی چاویان لە دەستی خەڵکە و داوای پارە لە خەڵکی بکەن وەڵی خەڵکێکی زۆر دەزانم حاڵیان باشە پارەی باشیان هەیە کۆمەڵێک نێر حاشازری ژنەکانیان داوای پارە لە خەڵکەکەن مناڵەکانیان داوای پارە لە خەڵکەکەن چونکە باوکیان مەسروفیان ناکە بەڕاستی ئەمە بەسە بۆ تاوانباری تۆ ماڵەکەی تۆ تەنها ڕقەمێکە ژمارەیەکە کۆمەڵە کاغەزێکە چی ئیسفادە و قیمەتێکی هەیە بۆ ڕەحم بە ژن و مناڵەکەت ناکەی بەسە بۆ تاوانباری تۆ پێغەمبەری خوا دەفەرمێ صلی الله علیه وسلم کە کەسێک ماڵ و مناڵی خۆی بەزایە بدات مەسروفیان نەکات لە کاتێکە واجبە لەسەری مەسروفیان بکات پارە قیمەتی چی ئەگەر ماڵ و مناڵ محتاج بێ لە کاتێکا کە هەم بێ من باسی کەسێ دەکەم کە هەیەتی بەداخەوە زۆر کەسێ لە کۆمەڵگای ئێمەدا بەو شێوەیە دەژی.